بەڵێ ئازیزان و خۆشەویستانمان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە گرنگترین ڕێنمایەکان دەکەین بۆ پاراستنی دەروونی تاک و پاراستنی دەروونی هەموو لایەکمان و بزانین ئەو شتانە چین کە پێویستە ڕەچاوی بکەین هاوشێوەی ئەو ڕێنمایانەی کە پێویستن بۆ جەستەمان کۆمەڵێک ڕێنمایی تایبەتی ژن پێویستن بۆ پاراستنی تەندروستی دەروونیمان گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک ئارام میرزا توێژەری دەروونی کاک ئارام گیان زۆر بەخێر بێیت. بەڕێزن زۆر زۆر سپاس. سپاس. کاک ئارام هەر بەڕاستی بەو شێوازەیە کە چۆن جەستەمان پێویستی بە پاراستن هەیە دەروونیشمان پێویستی بەوە هەیە بیپارێزین؟ بە دڵنیاییەوە مرۆڤ هەر لە سەرەتای دروستبوونیەوە تا کۆتایی دوو بەشە. بەڵێ. بەشی دەروونی و بەشی جەستەیی هەردوو بەشەکەیش هیچیان لەوی تر کەمتر نییە وەکو کاریگەری هەردووشیان کاریگەریان بەسەر یەکەوە هەیە بۆ نمونە کەسێکی نەخۆش بە نەخۆشیەکی درێژخایەن بتەوێ و نەتەوێ کاریگەری لەسەر دەروونیشی هەیە و بۆ نموونە ڕەنگە عەسەبی بکا، ڕەنگە وای لێ بکات تەحەمولی کۆمەڵێ شتی نەبێ. کەواتە هەردوو لایەن بەسەر یەکەوە کاریگەرییەکی ڕاستەوخۆیان هەیە. ئەگەر بێینە سەر دەروون بەداخەوە لە کۆمەڵگەی ئێمەیا و لە سەردەمدا کەمتر بڕوای پێ ئەکەن، کەمتر بیری لێ ئەکەنەوە، لەگەڵ ئەوەشدا کاریگەرییەکی زۆر زۆر زیاتری لە جەستەیا هەیە بۆ دەروونێکی ساغ، دەروونێکی سەلامەت، دەروونێکی تەندروست، بە دڵنیایەوە لەشە بایۆلۆجیەکە ناساغیش بێ دەرەقەتی دێت. بەڵام لەشێکی ساغ هیچ ئازار و نەخۆشیەکی درێژخایەن و کورتخایەنی نەبێ ناتوانێ دەرەقەتی دەروون هێور کاتەوە ئەگەر دەروونەکە جوان پەروەردە نەکرابێ. زۆر باشە دکتۆر ئەو هۆکارانە چین یاخود ئەو شتانە چین لە چواردەوری ئێمە کە کاریگەریان لەسەر دەروونمان ئەبێت و بنە هۆی کێشە و دروستبوونی گرفت لە دەروونماندا؟ بەڵێ بەڕاستی دوو کۆمەڵە فاکتەر هەیە کە کاریگەریان هەیە لەسەر مرۆڤ لەسەر جەستەیشی و لەسەر دەروونیشی فاکتەرەکان نیوەیان کۆمەڵە فاکتەرە ناوەکیەکانن نیوەکەی تریشی کۆمەڵە فاکتەرە دەرەکیەکانێت ئەو پرسیارەی بەڕێزتان زیاتر فاکتەرە دەرەکیەکان ئەگرێتەوە، فاکتەرە دەرەکیەکان بەڕاستی ئەو کۆمەڵە دابین کراوانەیە کە ژیان خۆشەکا بۆ تاک کە سیستەم زیاتر بەرپرسیارەتی هەیە بۆی بتوانێت هەموو فاکتەرە دەرەکیەکان وا لێ بکا کە تاک لە کۆمەڵگەکەتا بتوانێت بەسوود بێت. کارێک پێشکەش بکات هەم بژێوی خۆی هەم بژێوی دەوروبەر و خێزانەکەی و ئەوانە هەمووی دابین بکا بە شێوازێکی کە خۆی ئەیەوێت کە خۆی پسپۆڕە تیایە ئەمە ئەگەر دابین نەکرا بە دڵنیایەوە کۆمەڵێک کێشەی دەروونی لە ناخا دروست ئەکات ئەگەریش دەروونێکی تەندروستی هەبێ. ڕاستە کاک ئارام بینە سەر ئەوەی کە تاک یەکەم جار خۆی ینی دەرونی خۆی بپارێزێ ینی گرنگترین شتێک چییە کە هەمیشە و بەردەوام ئەم تاکە ئاگای لە دەرونی بێت چۆن پارێزگاری و خۆی ئەپارێزێ بوون لە پەتایەکی وەرزی بەمان شێوەش ئاگای لە دەرونی بێ جا ئەو ئەو شێوازانە چۆن چۆنیە کە دەرونی خۆی ئەپارێزێ؟ بەڕاستی شێوەی یەکەم کە فاکتەرە دەرەکیەکان کاریگەریان هەیە بە دەست ئێمە نییە بە دەست سیستەمە بەڵام جەنابت ڕەنگە زیاتر بەرگەی ئەو فاکتەرە دەرەکیە سەقەتانە بکەی کە تەسیری لە تۆ هەیە لە من کەمتر بە منەوە دیارە بێ زیاتر بۆ؟ لەبەرئەوەی من دەروونی جەنابت تەندروستترە لە من ئەویش ئەگەڕێتەوە بۆ ئەو سیستەمی پەروەردەیی کە ئێمەی تیا پەروەردە کراوین ئەگەر لە سیستەمێکی پەروەردەی خێزانی بە تایبەت جوانە تەندروستە پەروەردە کرابم بە دڵنیاییەوە دەروونێکی ساغم ئەبێ دەروونێکم ئەبێ کە بەرگەی بەرز و نزمی و ساردی و گەرمیەکانی ژیان ئەگرێت ئەمەش بەڕاستی ئەگەڕێتەوە بۆ سەر ئەرکی دایک و باوکە زیاتر. دوایی مامۆستاکان، دوایی گەورە ساڵانی دەوروبەری ئەو منداڵە لە سیستەمی پەروەردەیە تا جوانتر پەروەردە بکرێت، پەروەردەی جوانیش چییە؟ ئەوە نییە هەموو دایکێک مناڵی خۆی خۆشەوێ، هەموو باوکێک مناڵی خۆی خۆشەوێ، بەڵام زۆربەیان بە سەقەتی خۆشیانەوێ. چۆن سەقەت؟ قسەکە نەختێ ناشرینە بەڵام وایە. بۆ؟ لەبەرئەوەی دێن وەکو ئەوە پەروەردەیەکەن کە خۆیان ئەیانەوێ. وەکو کەسە لە پێشا تۆ من نەزانم کەسایەتی مناڵەکەم چۆنە هەڵەیە وەکو خۆم پەروەردەی کەم بۆ ئەبێت دڵنیا بم لەوەی کە مناڵەکەم گەورە بوو نە وەکو من دەرناچێ خاوەنی دەروونێکی کەیە مرۆڤێکی کەیە کۆمەڵێ لە کۆمەڵێ فاکتەری دەرەکیە ئەژی جیاوازە سەردەمی من مەسەلەن بۆ نمونە من شەستەکان مناڵ بوومە پەنجاکان مناڵ بوومە ئێستا مناڵێک ئێستا مناڵە ئەزانی کەی گەورە بێ کەی دێتە تەمەنی من شەست حەفتا ساڵی کە ئەم شەست حەفتا ساڵە گۆڕانکاریەکان ئەوەندە زۆرن بەس دەروونی ئەو دەرەقەتی دێت بۆ لەبەرەوەی لە من تازەترە من داوا لێ بردەکە ئەزمونەکانی کە من هەمە ئەزمموی پەنجاکان و شەستەکانە بە کەڵکی ئێستا نایە بۆیە هەڵەیە ئەو دایک و باوکە بەڕێزەی کە ئەیانەوێ مناڵەکانیان وەکو خۆی بێ نەخێر سەرەتا بیخوێنەرەوە مناڵەکە چۆن مناڵە خوێنرێتەوە چۆن ئەخوێن ئازادی کە فری کە مەیترسێنە لێی مەیە کە تۆ نەترسان مناڵ درۆ نازانێ حەقیقەتی خۆی باسەکە حەز لە چیەکە ئەیڵێ حەزی لە چی کرد لە سنووری مرۆیی جوانا بوو تەئیدی بکە هەوڵی بە پێشکەوێ لەو بوارەیە کە ئەو حەزی لێکە بە پێچەوانەیشەوە هەندێک مناڵ سەر بۆ هەموو شتێک کوتێ بە هەموو شتێک ئاڕوە ئەو شتانەی کە خراپە ئەو وەختە توانی سنووری بۆ دانێی بە شێوازێکی هاوڕێیانە نەک بە شێوازێکی سالاری بەسەریەوە بڵێ عەفوم کە. وتم ئەم وردەکاریانە کە تۆ باسەکەی کاریگەریە بێت لە کە دەروونی لە گەورەیە یانی ئەوەی کە بەو شێوازە بێت لە هەڵسوکەوتی لە دەروونیان کە گەورە بێ کاریگەریە بێت. بە تاکید بە دڵنیایەوە بە دڵنیایەوە هەموو کاریگەریە دەروونیەکانی هەموومان هەموو مرۆڤێ لە سفرەوە یا با بڵێین لە وەختی پیتاندنی هێلکەی ڕەحمی دایکمەوە دەست پێکا تا 18 ساڵی تا 19 ساڵی تا 20 تا ئەبم بە کەسێک کە تر توانم لەسەر پێی خۆم ڕاوەستم هەتا هەتایە ئەو ئازارانەی لە منیان ئاخنیوە ئەگەر خوا نەخواستە ئاخنیبێتیان یا ئەو باشیانەی کە لە منیان ئاخنیوە لە سیستەمی پەروەردەیە ڕەنگە یاتەوە لە ژیانما کەسیش زۆر زەحمەتە دوایی تۆ بێیت لە دوای 18 ساڵ و 19 ساڵ و 20 ساڵ بێیت تەربیەتی کەیت و پەروەردەیەکی تازە ئەو ئەو قاڵبەی وەری گرتووە وەری گرتووە بۆ لەبەرەوەی هەستەکان لە کوێیا پێویستە تێر کرێن کە ئەڵێن دەروون هەست بەسەریا زاڵە لە سەرەتای بە تایبەت لە وەختیا کە مناڵ هێشتا عەقڵی ئەزموونی پەیا نەکردووە هەستەکانی حەز لە شیرینیەکە هەستە من و تۆ بۆ حەزی لێ ناکەین حەزی لێکەین بەس بۆ نایخۆین عەقڵمان بەسەر هەستمانا زاڵە ئەڵێ باوکم شیرینی زەرەری هەیە تووشی ئەوە دەکات تووشی ئەوە دەکات مناڵ ئەوەی نییە تۆ ئەگەر لە هەست ئەو هەستەی کە سەر دەرەیەنێ لە ناخی مناڵێکدا بۆ کە سەر دەرێنێ داوای تێربوونەکە داوای هەستەکە داوای تێربوونە ئەگەر تۆ لە تەمەنی خۆیان تێری کەی بۆ هەتا هەتا حەزی لە شیرینی نامێنێ بۆ لەبەرەوەی تێر ئێمە تا ساجێژ منەوە تەمەنم وا نزیک 70 ساڵە تا ئێستا زۆر جار حەز لە شیرینیەکەم سوور ئەزانم لە سەتا سەد زەرەری هەیە بۆ لەبەرەوەی بە مناڵی دایک و باوکم نەیانتوانیوە لە کاتی خۆیان ئەو هەستەم تێر بکەن هەستەکە تیاما خنکێنراوە لە ڕۆژێ لە ڕۆژان هەر سەر دەرێنێ جوانە ڕاستە. بەڵێ. زۆر باشە کاک ئارام ئەو هۆکارانە یاخود دەکرێت کەسێک چۆن بزانێت کە تووشی کێشەیەکی دەروونی بووە یاخود تووشی نەخۆشی دەروونی بووە؟ خۆی خۆی هەستی پێ بکات یانی. چونکە زۆر جار پۆست ئەبینین لە فەیسبووکا باسەکان ئەڵێن ئەم کەسانە ئەم ڕەفتارەیان تیابێ ئەم سیفاتیان تیابێت کێشەی دەروونی ئەچیتە comment سەیرەکەی خەڵک هەمووی ئەڵێ من وام من وام ئایا کەسەکان چۆن بزانن تووشی کێشەیەکی دەروونی بوون؟ جوانە پرسیارێکی زۆر جوانە لەوەیە مەسەلەی عیلاجی دەروونی دێتە پێشەوە کێ تۆ کێ ئەتوانی ئەگەر دەروونناسێک دکتۆرێکی دەروونناس بیت و زۆر زۆر زیرەک بی لە بوارەکەیشا ناتوانی منی کێشە پڕ دەروونم چارەسەر بکەی ئەگەر خۆم نەگەم بەو ئەندازە و بەو. بەو ڕادەیەی کە تیامایە. کێشەی دەروونی ئەبێ ئەو کەسە پێی بزانێت. چۆن پێی ئەزانێت؟ ئاستی ڕۆشنبیری ئەو کەسە، ئاستی ڕۆشنبیری دەروونی، من ناڵێم کەسێک ئیلا ئەبێ خوێنەوار بێ، ئیلا ئەبێ شادەیە بێ، دەروونی، سەقافەتی دەروونی، ڕۆشنبیری دەروونی جیاوازە لە ڕۆشنبیریە زانستیەکانی زانکۆکان بۆ نمونە. ئەگەر کەسێک لەگەڵ دەروونی خۆیا پەیوەندیەکی جوانی هەبوو، بە واتایەکی کە خۆی خۆش ویست، هەتا ئینسان خۆی خۆش نەوێ ناتوانێت کەسیش کەی خۆش بێ ئەمە ئەمە حەقیقەتێکە و بەڵام خۆشەویستێ بەو حەدە نا کە ببێتە ئەنانیەت کە ببێتە خۆپەرستی بەو شێوەیە نا بەو شێوەیە من مرۆڤم خۆم خۆشەوێ بۆیە ئێوەی بەڕێزیش ڕێز لە ئێوەش ئەگرم لە هەر شوێنێکدا من خۆمم نەناسی دەروونی ناتوانم ڕێز لە کەسی کە بگرم. یا توڕە ئەبم یا پەلاماری ئەیەم لێرەیا مەبەست چیە مەبەست ئەوەیە هەموو ئەو ئازارە دەروونیانەی کە هەمە لە گەورەییە کە سەر دەرەیەنن و هەموویشی سەرچاوەکەی ئەگەڕێتەوە بۆ مناڵی ئەگەر خۆم پێی نەزانم بۆ نمونە من هاوڕێم هەیە لە تەمەنی منایە ئێستاکێ ئەڵێ وەڵی باوکم ئەگەر لێی نەیامایە بە مناڵی ئەم پیاوە دەرناچوو وازانێ لێیانەکە باش نازانێ ئەگەر لێ نەدرایە باشترە بوو لە ئێستا پیاوێکی مەعقولتر و ئاقڵتر و جوانتر کارەکانی ڕۆژگاری جێبەجێ من ئەڵێم ئەو ڕەفتارە گەڕێتەوە بۆ خۆشی کە لەگەڵ مناڵەکانیا بیکات یانی ئەو لێدان و تەسەروفە. بەڵێ ئەوە من کە گێڕامەوە بۆ هەندێ باوک هەیە لەبەرئەوەی باوکی وا بووە وازانێ چاکە وابێ ئێستا ئەو بر ڕەفیقەی من ئەو ڕێی من کە ئەڵێ لێیانی باوکم نەبووە بە تاکید خۆ ئەمیش ساژە لە مناڵەکانی هەیە چون وازانێ شتێکی باش مەبەستم چیە مەبەست هەموو کێشەیەکی دەروونی هەموو ئازارێکی دەروونی هەموو نەخۆشیێکی دەروونی کە ئەگاتە نەخۆشی و حتا ئەگاتە ئەوەی کە بیر لە ئینسان لە خۆکوشتنیش بکاتەوە کە ئیتر منتەهای شێتێتیە تر ئاخر قۆناغی ئەقڵ لەدەستدانە بە واتایەکی کە پێی نەزانم من ناتوانم عیلاجی کەم بۆ لەبەرئەوەی چارەسەری دەروونی کەسێک چارەسەرەکرێ هەست بە نەقسەکانی خۆی بکات هەست بە ئازارەکانی خۆی بکات بزانێ بۆچی من ناتوانم جگەرە تەرکەم بۆ نمونە بۆچی ناتوانم بەسەر ئیرادەم نییە بەسەر هەستەکانی خۆما زاڵ بم بۆچی تووڕابم بۆچی لە مناڵێم بۆچی هەل جارجار بەیانە ئاڵاسم خەمۆک دایگرتووم ئەمانە هەمووی ئازاری دەروونیە و هەموویشی سەرچاوەکەی ئەگەڕێتەوە بۆ مناڵی بە یارمەتی دەروون ناسێک نەبێ ئەو کەسە ناتوانێت بیدۆزێتەوە چارەسەر حەتا تەنانەت ئەو چارەسەرەی کە تۆ یەیت نەخۆشێکی دەروونی چارەسەرەکەی ئەزانی ئەبێ چۆن چارەسەریکەی ناتوانانی تۆی بەس بڵی ئەوە دەرمانەکەی و بۆ بیخۆ و ئەخەویت و ئەوە نا هیچ چارەسەر نیە چارەسەر ئەوەیە کابرا پێی بزانێت خۆی بیدۆزێتەوە چارەسەر ئەگەر هەر نەخۆشێک هەر ئازارێکی دەروونی خۆی سەرچاوەکەیت پێوت دەروونناس هەر ئەوەنەی لەسەرە سەرچاوەکەی پێ بڵێ کە سەرچاوەکەی زانی سوکە بێ لای نەخۆشیەکە ئەڵێ من بەدەستەوە ئەناڵێنم کە دایکم شیرینی ناومەتێ مەسەلەن شتەکان زۆر بەسیتن بەڵام لە گەورەیە بە قورسی سەردەرێن و کەسایەتی ئەڕوشێنێت دەروون ئەڕوشێنێ وای لە ئینسان ئەکا مرۆڤ لە گەورەیا نەتوانێ نۆرماڵ بژی نۆرماڵ ناتوانێ وەکو وەکو زۆرینە بژی بۆ لەبەرەوەی ئازارە دەروونەکەی تێ ئاخنراوە ونە لە دەروونیا بەڵام دەروون شتی لەبیر ناچێتەوە هەر هەر ڕۆژێ لە ڕۆژان سەر هەڵەیە بۆ نمونە زۆرە بۆ نمونە هەندێ جار تۆ دەموچاوێکە بینی بە حیاتی نەو بینیوە نازانی ئەم کابرایە ئەم ئافرەتە یا ئەم پیاوە باشە یا خراپە جارێ نایناسی هەر لە خۆت ڕق لە شێوەی دەموچاوێتی ئەوە چییە لە مناڵیە کەسێک لەو شێوەیە ئازارێکی یاوی ئەوە یەتەوە یاد دەرونی یەتەوە یادی و تۆ نازانی ئەڵێ بەخوا لە خۆم ڕقم لێیەتی یا بە عەکسەوە لە خۆتە خۆشتەوێ کە چلێش یەچیتە پێشەوە کە ئەو ئەو کابرایە نیە شایانی ئەو خۆشەویستیە بێ کە تۆ خۆشتەوێ لە خۆتەوە لێرە مەبەستم چیە مەبەستم ئەوەیە دەروون شتە شتە خنکاوەکانی تیا ئەمێنێ بتەوێ و نەتەوێ لە کاتی هاوشێوەی باروزروفەکانا یەتەوە سەرەوە و ئازارتەیە. بێگومان وایە. کاک ئارام باست لەوە کرد کە ئەو کەسە مانی خۆی بە بیدۆزێ یان خۆی هەستی پێ بکا. هەندێ حاڵەت هەیە ئەم کەسە خۆی هەستی پێ ناکە یان دەروونی نەخۆشە بەڵام ئینکاریەکە لەوەی کە نا عەیبم نییە بەڵام دەوروبەری خێزانی کەسەکانی هەستی پێکە کۆمەڵی هەڵسوکەوتی هەیە ئەمە تا چەند گرنگە بە شێوازێکی جوان پێی بوترێت؟ زۆر جوانە زۆر جوانە بە دڵنیایەوە کەسە نزیکەکان مادام هەستی پێکەن کە ئەم پیاوە زۆر توڕەیە مەسەلەن یان لە شتێکا ئازارێکی هەیە کێشەیەکی هەیە لادانێکی هەیە لە نۆرماڵ دەرچووە وەکو خەڵکەکە نییە جوانە بە ئوسلوبێکی جوان بەو ئوسلوبە ناشرینەی نا کە پەروەردە کرا بە ئوسلوبێکی هاوڕێیانە بە ئوسلوبێکی جوانتر مەسەلەن هەر جوانە منی باوک ئێستا لەم تەمەنەیە هەست بە هەڵەکانم بکەم لەگەڵ مناڵەکەما کردوومە ئێستا مناڵەکەم گەورەیە چەند جوانە پێی بڵێم ڕۆڵە بۆیە واکەی من بە مناڵی نەمزانی هەڵەم کرد ئاوا تەربیەتم کردی بەس بڕوا بکە ناگونجێ بۆ ئەوینە هەڵەیە بە خۆتا بچۆرەوە ئەمە چاکە کەسی نزیک عادەتەن لە کەسی نزیکیش قبوڵ ئەکات کەسی نەخۆشی دەرونی کێشەیەکی کەشمانەیە لە کۆمەڵگەی ئێمەیە ناشرینە من بڵێم ئەچم بۆ دکتۆری دەرونی بۆ نەخۆش ئەل خۆی سوک خەڵک سەیر دەکا ئازاری دە هەموو زۆربەشمان هەمانە هەر زۆربەی دنیا نەک هەر بڵێ کورد ڕاستە هەموو هەموو کەسێک گەو بۆچی ئەو من چەند جارێ لە هەموو بەرنامەکانە باسیەکەم من پەروەردە نەکراوم لە دایک بە دایک و باوکێکی هاوڕێم بە دایک و باوکێکی سالار سالار بوونە بەسەرمەوە زاڵ بوونە بەسەرمەوە منیان تەربیەت کردووە کەواتە زۆر هەستیان لە منا خنکاندووە بۆ ئەمە هەر وایە لە هەموو دنیاە دایک و باوک هەیە هاوڕێی مناڵەکەی بێ لە ستاسە نییە لە هیچ دنیاە مەگەر تازە لە سیستەمە پێشکەوتووەکانە یا لەو سیستەمانەی کە دایک و باوک مەشغوڵی کارن کەمتر فریای مناڵەکانیان ئەکەون مناڵەکانیان زیاتر لە ڕەوزەیا گەورە بن لە ئەو با بڵێم بە شێوازێکی گشتیتر لە خێزانان نێوی ئێمە هەمووی ئاخنراوەتە خێزانەکە و دایک و باوکە عاقڵ بێ مناڵەکەی باش دەرەچێ خراپ بێ خراپ دەرەچێ خوانەخواستا وەنیە هەموو ئەو شتانە کاریگەری خۆی هەیە بەڵام هێشتاش بەو واتایە نییە کە فاکتەرە دەرەکیەکان دایک و باوک کەسی نزیک نەتوانێت کاریگەری هەبێت لەسەر من لە خێزاندا کە نەخۆشی و ئازارێکی دەروونیم هەیە بەڵام شێوازی وتنەکە شێوازی دەربڕینەکە بۆ ئەوەی من بگەێنێتە ئەو حاڵەتەی کە ئیعتراف بکەم فعلەن من ئازارێکی دەروونیم هەیە ئەبێ چارەسەر بکرێ ئەوە گرنگە تا ئەو کەسە بگەێنی بەڵام بتەوێ و نەتەوێ لە کۆتاییشا بێ ئەو کەسە لە تەمەنێکا هەر ئەزانێ خەڵکی لێ دوورەکەوێتەوە ئینسانێکی باش نییە ئینسانێکی ڕەزیلە ئینسانێکی دەست بڵاوە ئەوە نییە ئەمانە هەمووی ئازاری دەروونین ئازاری دەروونی کێشەکە چییە؟ ئەگەر دوو مناڵ بێنیت هەردووکیان بە سەقەتی پەروەردەکەی هەردووکیان ڕەزیل دەرناچن یانی دەرهاوێشتەی ئازارە دەروونیەکان یەک شت نییە یەکێکیان دەست بڵاو دەرەچێ یەکیان دز دەرەچێ یەکێکیان بە کەڵک دەرەچێ لە هەستێک ئازانە بە غەڵەت تربێت کراوە بە عەکسی باوکیەوە جوڵێتەوە بە عەکسی دایکیەوە جوڵێتەوە زانێکی زۆر باشی دەرچێت بەڵام ئەو کەسەی کە باشیش دەرەچێ وەکو reaction وەکو پەچەکردار هەر نەخۆشە بەڵام نەخۆشێکی پۆزەتیڤە نەخۆشێکی باشە بۆ لەبەرەوەی هەستی بە هەڵەکانی پێشوو کردووە خۆی خۆی خوا خەریکە خۆی چاکەکە لێرەیا مەبەست چییە مەبەست ئەوەیە هەموو ئازارێکی دەروونی هەموو نەخۆشیێکی دەروونی هێز نییە لە دەرەوەی مندا چاکم کاتەوە ئەگەر خۆم هەستی پێ نەکەم. خۆم هەوڵی بۆ نەدەم. زۆر باشە سێ وشە هەیە لەوانەیە زۆر جار بەر گوێمان بکەوێت و ڕۆژانە بەر گوێمان بکەوێت ئەوانیش سترێس، قەلەقی و دڵەڕاوکێ. ئەم سێ چەمکە لە زانستی دەروونییا بۆ یەک مەبەست بەکارێن یان نەخۆشی جیاوازن هەرسێکیان؟ گوێم لە دوان بوو قەلەق و سترێس، سترێس دڵەڕاوکێ و ئێ هەمووی قەلەقی. هەمووی تەقریبەن هەر یەک شتە. بۆ بەڵێ. مومکینە ئەم کەسە هەستی پێ بکا کە خۆی ئەم شتەی هەیە؟ بەڵێ بەڵێ بەڵێ. نەخێر مەسەلەن دیسان ئەبێ هەستی پێ بکا بە مەحزی ئەوەی مرۆڤ هەستی بە ئازاری دەروونی خۆی کرد یەکەم هەنگاوی چارەسەری دۆزیوەتەوە ئەبێ یعنی ئەوە ئەوە شەرتێکە ئەبێ ئینسان هەستی پێ بکا و هەوڵی بۆ با چاکی کا. بەڵام مەسەلەی سترێس وەکو هەموو ئازارە دەروونیەکانی کە دڵەڕاوکێ ئەوە نییە تۆ مەسەلەن ئیستا من هاتوومەتە دەرەوە لە ماڵەوە بیر لەوە بکەمەوە دەرگاکەم داخست یا دام نەخست ئەمە نییە ئەمە واسواسی با بڵێن ئەمە ئەمە هەمووی سەبە هۆکارەکەی ئازارێکی دەروونیە بە مناڵی تێمان ئاخنراوە ئازارە دەروونیەکان کە لە منیان ئاخنیوە هەندێکیان بە لاساییکردنەوە فێربوومە بۆ لەبەرئەوەی لە مناڵە دایک و باوک دوو کەسی ئەگەر کفر نەبێ مقدسن دوای خوا ئەوانن وانە بۆ لەبەرەوەی ئیتر ئەوە لە برسێتی ڕزگارتەکە ئەوە لە باوش دەگرێ ئەوە نزیکترین کەسن ئەوە فێری شتەکان تەکا ئەوە ئەوە نیە ئەو نزیکیە وای لێ ئەکات من دایکم ئەگەر هەڵەیش بێ لاسایی کردنەوەی بە پیرۆز بزانم لاسایی کردنەوەی مەسەن دایکێکی واسواسم هەبێ ئەگەری زۆرە منیش واسواس بم بۆ لەبەرەوەی ئەو خۆشەویستە هەرچی بکا وازانم پیرۆزە وازانم جوانە ئیشەکەی مناڵم هێشتا عەقڵم ناشتێ بۆ ئەوە واسواسە ئەوە نەخۆشە دایکم ئەوش ئەوش یەکێکە لەو هۆکارانەی کە گەورەش بووم چون دایک و باوک تیامە جوانن تیامە با بڵێن بێ هەڵەن چون تۆ مناڵ نازانی هەست بە هەڵەی دایک و باوک ناکەی ئەو هەڵانە من لاسایی هەڵەکانەکەمەوە هەروەکو ئەوەی کەوتم ئەو هاوڕێی کاڵێ بەخوا باوکم لێی نەیامایە ئەم پیاوە دەرناچوو کەواتە ئەمیش ئێستا لێ ئەیا لە مناڵەکانی ئەیا و بە باشیشی ئەزانێ ئەها خۆ ئەوە ئازارە ئەوە کێشەی دەروونیە من کێشەی دەروونیم هەیە ئەگەر لە مناڵ بم مناڵ کەی لێدانە؟ مناڵێک کە هاتۆتە دنیاوە لە ماڵەکەی منە و دڵنیام کە گەیشتە تەمەنی من لە من عاقڵترە لە من مۆدێرنترە لە من لە ژینگەیەکی بەڕێزتر و باشتر و مرۆییتر و زیرەکترە ئەژی چۆن ئەبێ منی نەگبەت منی نەزانتر لەو لێی بم؟ ئەخ زۆر ناخۆشە تۆ نەزان بێ پەروەردەت کا وەکو خۆی ئەیەوێ. ڕاست. لێرە مەبەستەکە ئەوەیە. بێگومان. کاک ئارام شتێکی دیکە هەیە لە نێو نازانم کۆمەڵگاکانی دیکە بەس لە نێو کۆمەڵگای ئێمەدا ئەوەیە کە کەسێک نەخۆشیێکی دەروونی هەبێ و نەخۆشی دەروونەکەی کەمێک خراپتر بێ هەم لە نێو بنەماڵەی خۆیان لە دەرەوە زۆر زیاتر خراپتر یەکەن یانی زیاتر کاریگەریە بێ لەسەری گرنگترین ڕێنمایی چی بووی کە ئێمە ئاگامان لێ بێ کە ئەم کەسە باش بکەینەوە نەک زیاتر دەروونی بڕوخێنین. هەر سەرەتا وەختێک کەسێک لە خێزاندا هینی تیا دروست ئەبێ شزوزی تیا دروست ئەبێ لایان لایانی نۆرماڵ لە نۆرماڵ لا ئەیا وەکو ئێمە ناژی وەکو براکەی و خوشکەکانی و دایک و باوکی کۆمەڵە شتی شازی تیایە شازەکەشی ئازار بەخشە ئازار بە دەوروبەر ئەگەیەنێ هەر لەوێوە چاکە ئێمە وردە وردە بکەوینە ئەوەی کە تێیگەیەنین کە بابە ئەمە ئازارێکە تیا تا ئەبێت چارەسەر بکرێ ئەگینا گەیشت بەو حەدە کە کۆمەڵگەی ئێمە وازی لێ نایەنێ و ئەوەنەی کە شێتیەکەن ئەگەن بۆیە شێتە بێت زۆر جار وایە لە هەموو کۆڵانێکا ئێستا ئەو نمونەیە هەیە ئەوە شتێکی ڕاستە ئەوە گەڕێتەوە بۆ لەگەڵ ڕێزما بۆ ئاست نزمی دەوروبەرەکەی بۆ ئەو کۆمەڵگەی کە تیا ئەژی ئەو کۆمەڵگەیە کۆمەڵگەیەکە هەندێکیان خۆیان ئازاریان هەیە ئەگەڕێن بۆ یەکێک لە خۆیان بە ئازارتر پێی ڕابێرن بۆ لەبەرەوەی وا ئەزانن ئەو میکانیزمەیەکی بەرگری دەرونیە وا ئەزانن ئازارەکەی من بەوە توانم ونی کەم ئیتر تۆی بەڕێز نەزانی من من خۆشم نەخۆشم خۆشم ئازارم هەیە بۆیە بەو ڕائەبێرم ئەنەکەی ئەو گەورە ئەکەمەوە بۆ ئەوەی خۆی خۆم داپۆشم هۆ میکانیزمەی بەرگریە میکانیزمەی بەرگری لە مرۆڤ هەیە بەداخەوە کۆمەڵی میکانیزمەی بەرگری هەیە چاکن پۆزەتیڤە کۆمەڵێکیان هەیە نێگەتیڤە ئەویان ئەو میکانیزمە بەرگریەیە کە تۆ ئازارەگەیەنی بە خەڵک خەڵک سەرکوتەکەی بۆ ئەوەی کەس تۆ سەرکوت نەکا بۆی عەیبەکانی خۆت دابشاریتەوە زۆر ئەوە لە شتی کەشا هەیە نەکە لە مەسەلەی دەروونیە لە شتی کەشا لە خۆتەوە مەسەن تۆ لەگەڵ یەکێکا تەعارفەکەی ئەڵێ فڵان وایە فیسار وایە ئەزانی ڕاست ناکا خۆی وایە. ئەیەوێ بیشارێتەوە. مەسەن بۆ نموونە، نموونەیەک هەیە لە کتێبە دەروونیەکانا من زۆر جار خوێندوومەتەوە، ئەڵێ هەر کەس، ئێستا من لە خۆمەوە هاتم بۆ ئێرە ئێوە ناناسم و یەکەم جارمە بە خزمەتی ئێوە ئەگەم. ئەگەر بهاتمایە یەکسەر بموتایە ئەم خەڵکە چییە کاکە ئەمە چییە هەمووی ڕەزیل هەمووی پیسکە، ئەوە خۆم ڕەزیلم ئەمەی بیشارم. ئەگینا چ موناسەبەتێکە تۆ هەر لە خۆتەوە باسی خەڵک ئەکەی. یا مەسەلەن عەیبێک لە عەیبەکان. دەروونی فەنگی خواردووتەوە دەری بڕێ. ئا نا ئەوێ بیشارێتەوە. هی خۆم ئەشارمەوە ئەیدەم ئەیکێشم بەسەر خەڵکا. بە خەیاڵی خۆم وازانم ئیتر ئێوە نازانن پیسە ڕەزیلەکە منم. ئەیکێشم بەسەر خەڵکا بۆ ئەوەی ڕێگەتان لێ ون کەم. جا هەمان شێوە عەینی شتە شتێکی کەش هەیە لە کۆمەڵگەی ئێمەیا ئێمە بێ ئیشین. زۆر بێ ئیشین. مرۆڤ مرۆڤ هی ئەوەیە لەو وەختەوە کە بۆی هەیە ئیش بکا لە 18 ساڵیەوە چەند جوانە سیستەمێکمان هەبێ بتوانێ گەنجەکان بخاتە کارەوە من نازانم من لە ئەوروپا ژیاوم کەس تاقەتی نییە باسی کەس بکا خەڵک خۆخواتی بچێ ئیشەکەی بکا و بێتەوە ئیسراحەت بکا و بنوێ دوای لە عوتڵەکانیا بۆ خۆی بۆ خۆی بژی ئێمە ئێمە نازانم ئەوەنە بەتاڵین جا هەندێکیشمان زۆر دەوڵەمەنین ئەوە نییە دەوڵەمەنێکی بێ حەد هەر نازانێت چۆن پارەکەی سەرف بکات ئیتر بەو شێوە ناشیرینانە دەسەکان بە خەرجکردن هەڵبەتە لەبەر لەگەڵ ڕێزما زۆر مەبەستم هەمووان نییە بەڵام مەبەستم خۆمە پێشەوان. قسەکان خۆش بێت تەوەرەکەی ئێمە بە کۆتایی هات باسەکە زیاتری هەڵەگرت زۆر سپاس بۆ کاک ئارام میرزا توێژەری دەروونی کە لەم تەوەرە لەگەڵمانە خۆ بەخێر بێت. سپاس بۆ ئێوە بەڕێزم.